Rojekê piştî seredana Wezîrê Berevaniya Amerîka li Bexdayê teqînekê 11 kes kuştin. Netewên Yekgirtî dibêje meha 9 muhleta agirbest û çareyên siyasî ye li Sûriya lê şerên Helebê ew aloz kirine. Û gelo rewşa ewlehiya Hesekê meydana şerên mezin ên Sûriya niha çawa ye? Silavên germ û hêviyên selametiyê ji bînerên Kurdkorniştina re dixwazîn. Kurd Connection ڕۆژانی سێشەموان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و پەخشی ڕاستەوخۆی کورد Connection یش لە کەناڵی ئێن ئاڕ تیەوەیە. دەستپێکی ئەمڕۆشمان سووریایە. جەنگاوەرانی ئۆپزسیۆنی سووریا لە باکووری وڵاتەکە بەردەوامن لە هێرشەکانیان دژی هێزە سەربازییەکانی حکوومەتی سووریا لەو ناوچانەی هەرێمی حەڵەب کە بەدەست حکوومەتەوەن. هاوکات وەزارەتی دەرەوەی ئەمریکاش دەڵێ پەرەسەندنەکانی سووریا لە بەشی سەرەوەی کارنامەی کۆبوونەوەی واشنتن و مۆسکۆدا دەبێ کە بە مەبەستی کەمکردنەوەی ئاستی توندوتیژییەکانە لە سووریای بەشەڕوێرانبوودا. Serhildayên Sûrî û komelên diyên çekdar berdewam in li ser hêrişa berfireh dijî deverên li jêr kontrola hêzên hikûmeta Sûrî û bi sedan top û mûşek devera kevna bajarê Helebê kirine armanc û li heman dem de hêzên hikûmetê bi heman reng bersiv dan. Ev şer û hevçûne dawî bi agirbesteka 5 rojî înat piştî hêzên hikûmetê riyeka serekî bo rojhelata bajarê Heleb kontrol kirî. Wezareta Derve ya Amerîka rijdî li siyaseta xwe derbarê Sûriye diket bi berdewamî pêdana agirbestê û gehandina alîkariyên mirovanî û prosa veguhastina siyasî ku wê bibte mijara danûstandinên Amerîka û Rûsya li kombûnên vê heftiyê li Moskow. We expect the discussions in Moscow to. Em çaverê dikin danûstandinên Moskow li ser çendîn mijara rawestît û Sûriya babetê serekî ye û wê li ser kêmkirina astê tund û tîjan û agirbesta sertaserî ewa hemû alî ser rêkeftîn û veguhastina siyasî hête rawestîn. Helbet veguhastina siyasî pêdivî bi dubare danûstandinên aştiyê heye, lê ji van e dubare destpêkirina danûstandinên aştiyê li meha 9 guman li ser heye. Ora, perché è momento Çima ev dem biryarder e? Ji ber ku ji niha heta meha niha divê şêwazê piraliyê nehêlana terorê û veguhestina siyasî bê peydakirin. Bûyerên li ser erdê zor dûr in ji daxwaz û daxuyaniyên siyasetvana ku nehêlana terorîzmê bi yekgirtina Sûriya ve û veguhastina siyasî ve girê didin. طالما هناك قتل للمدنيين. Heta ku medenî bên kuştin û topbarankirin û bombeyên bermîlî bên teqandin, ne Daîş û ne Qaîde wê li Sûriye bên şikandin. Eger veguhestineke siyasî ya rast û durust bo desthilatê çê nebe, wê Sûriye û Sûrî bi yekgirtin nikaribin şerê terorîzmê bikin. Hêza sereke ya bersîngê Daîşê digirit û paş ve dibit, hêzên Sûriya Demokrat e ku piraniya wan Kurd in û bi piştevaniya firokên hevpeymanin devereka berfireh ya bajarê Minbic kontrol dikin. Lê hebûna hejmareka zora medeniyan astenga serekiye li berdem pêşrewiyên dî. قمنا بدخول منبج. Em derbasê Menbic ji çend aliyan bûn û me cihên giring girtin. Li operasyon hatiye ragirtin ji ber hebûna jimarekê zoran sivîlan. Şer û hevçûnên opozisyona Sûrî digel hêzên hikûmeta Sûriye û hevrikiyên tîreyê li Iraqê şerê dijî terorîzmê lawaz diket, sererayê raporta binyada vekolînên nêvneteweyê IHS dibêjitin rêxistiya terorîsta Daîşê çarêkek ji deverên li jêr kontrola wan li Sûriye û Iraqê li 18 mehên borî ji dest da. Xalid Fetah, Dengê Amerîka. Û ji destpêka krîza Sûrî bajarê Hesekê Cizîra Sûrî 8 caran bûye meydana şerên giran. Karîgeriya xirab ya wan şeran li ser xelkê her maye. Lê niha rewşa ewlehiya Hesekê çawa ye? Peyamnêrê Dengê Amerîka li wir çavê kameraya Kurd Connection daye jiyana xelkê. Di hefteya derbasbûyî de ewlekariya bajarê Hesekê têkçûbû. Ser dirêjahiya 3 rojan şereke giran di navbera Kurdan û rejîmê de derketibû holê. Paşre agirbest hate ragihandin û di roja çaran de teqînek li taxa Salihiyê rû da û Daişê ew teqîn avêtibû ser milê xwe. Rastî tade gelek li gelê me sivîl hat di vê teqînê de dora 28 sivîla dest şehîd ketin, dora 28 birîndar jî hebûn. Li dirêjahiya qeyrana Sûriyeyê 8 caran şer li bajarê Hesekê rû daye. Şer di navbera hêza Kurdan ji alîkî de û li aliyê din rejîm û milîsên wê. û carekê jî şer di navbera hêza Kurdan û DAIŞ'ê de derketibû holê di hundirê bajarê Hesekê de dema ku DAIŞ'ê taxên bakurê Hesekê kontrol kiribû. Ji dema derxistina DAIŞ'ê ji bakurê Hesekê ser destê şervanên Kurdan neqşeya kontrola bajêr hate guhertin û niha 80% ji bajar di bin kontrola Hêza Asayîşa Rojavayê Kurdistanê de ye û 20% di bin kontrola rejîm û milîsên wê de ye û bi taybet çarkoşeya ewlekarî ya navenda bajarê Hesekê û taxa Xwêran. Lê ya balkêş ev e ku her şerek di navbera Kurdan û rejîmê û milîsên wê derdikeve holê, DAIŞ'ê jî teqînekê li taxên Kurdan pêk tîne. Li gorî hin şopînerên rewşa bajarê Hesekê dibêjin ku DAIŞ û milîsên rejîmê û bi taybet Dîfaa El Wetenî di hevkariyê de ne li dijîn hêzên Kurdan li bajarê Hesekê. Yanî me nedîtî carekê teqîn di aliyê hêzên rejîmê ya ev hêzên pêv girêdayî de bi kar hatiye. Di ji xwe nimûna dawî a firna Salihiyê ev jî me re dixicê şek û gumanê gi girêdanek di aliyê leşkerî de di navbera hêzên girêdayî rejîmê yan rejîmê û DAIŞ'ê de heye gi riyê derbasbûna van her du bajara jêr hesan dike û kar teqînê xwe bi kar bîne. Li aliyekî din, Asayîşa Rojavayê Kurdistanê ne tenê bi guman e ji vê hevkariyê û dibêjin ku agahî jî li gel wan hene ku ev hevkarî tekez dikin. Çi şerê ku di orta me û rejîmê derdikeve bi rastî jî ev yanî tiştê wilo derdikevin yanî mayînkirin derdikeve. Em dibêjin li gor agahiyê ji me re tên destê rejîmê wê tê dihebe yanî. Hêza Asayîşa Rojavayê Kurdistanê û rejîm û milîsên wê her yek ji aliyê xwe de dixwazin kontrola xwe li bajarê Hesekê fire bikin û heya ku ev rewş hebe, dibe ku di kîjan rojê de jî şer derkeve holê. Ev yek ji wan xalên ku nuqteyên birêbendên kontrolê yên Asayîşa Rojavayê Kurdistanê bi Rêveberiya Xweser a Demokratîk ve girêdayî heye. Li çend mitrê din li aliyê din hêzên rejîma Esed hene. Her her deverekê ku rejîm dixwaze devera kontrola xwe fireh bike, şer derdikeve. Yek ji wan nuqteyên şer ev devera Hankê ye. Ev jî nêzîkî navenda bajarê Hesekê ye. Zana Omer, Dengê Amerîka ji navenda bajarê Hesekê. هێرشێکی خۆکوژی لە بەغدای پایتەختی عێراق هێزە ئاسایشیەکان دەخاتە باری ئامادەباشیەوە. لەم هێرشەی لە بازاڕێکی ناوچەی ئەلڕاشدیە ڕوویداوە، وەک کاربەدەستان دەڵێن بەلانی کەم 12 کەس کوژراون و هەر ئەمڕۆش سێشەممە دوای تەقینەوەکە هێزە ئاسایشیەکانی وڵاتەکە بە زۆر ناوچەی بەغدادا بڵاوبوونەتەوە. دەسەڵاتدارانی عێراقی دەشڵێن لەم هێرشەدا کە لە ناوچەیەکی زۆرینە شیعەدا بووە زیاتر لە 35 کەس بریندارن. ئەم هێرشە خۆکوژیەش یەک ڕۆژ دوای سەردانە لەناکاوەکەی وەزیری بەرگری ئەمریکا بووە بۆ بەغدا. û پرۆتۆکۆلەک هەڤکاریya leşkerî di nêvbera Hikûmeta Herêma Kurdistanê û Amerîka da îro hat morkirin peyamnêrê Dengê Amerîka Ehmed Zêbarî li wir bû. Ehmed çi zanyarî li cem te hene? Belê Dexîl, îro li Selaheddîn protokoleke serbazî di navbera Hikûmeta Herêma Kurdistanê û herwiha Amerîka hate îmzakirin. Li pey wê protokolê Amerîka hawkarî serbazî û dareyî pêşkêş bi hêzekanî pêşmerge dikat û کار بۆ پرۆتۆکۆلەی نێوانیان دەکات تا شەڕی داعش لە ناوچەکەدا بوونی هەبێت. دوای ئیمزاکردنی پرۆتۆلەکە لە کۆنگرەیەکی هەواڵیدا ئومێد ساڵح وتەبێژی سەرۆکایەتی هەرێمی کوردستان بە میدیاکارانی گوت، تەئکید لەسەر ئەوە کراوەتەوە کە پێویستە هەموو پێکەوە کار بۆ لەناوبردنی داعش بکرێت و ئەو لێتێگەیشتنەی کە ئەمڕۆ ئیمزا کرا بەرهەمی کاری هاوبەشی چەند ساڵی ڕابردووی نێوان هەرێمی کوردستان و لایەنی هاوپەیمانی بووە و تەرکیز لەسەر ئەوە کراوەتەوە ئەمڕۆ کە هێزەکان پێکەوە کار بۆ نەهێشتنی داعش بکەن. دیارە خاتوو ئیلیسا سلۆتکین یاریدەدەری وەزیری بەرگری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کە ئەمڕۆ لەگەڵ کەریم شنگالی وەزیری ناوخۆ پرۆتۆکۆلەکەیان ئیمزا کرد. بەڵێ. بەڵێ. ئەحمەد ئەگەر ئەگەر یارمەتیم بەی پێشتر لە واشنتن نیگەرانی هەبوو بە تایبەتی سەبارەت بە دانی ڕاستەوخۆی چەک بەرامبەر بە کورد لەو پرۆتۆکۆڵەشدا وەکو باست کرد چەکیش دەدرێ بە کورد. چ جۆرە متمانەیە لەلایەن کوردەوە دراوە کە ئەو چەکە لە قەیرانی ناوخۆیی هەرێمدا بەکار نەیەت؟ بەڵێ کە ئەمڕۆ پرۆتۆکۆلە ئیمزا کرا، بەڵێن لە پرۆتۆکۆلەکەدا زۆر شت باس کراوە. سەرەتای دروستبوونی شەڕ و ئاڵۆزی و هێرشی چەکداری بۆ هێرشی چەکداری داعش بۆ ناوچەکە بۆ سەر هەرێمی کوردستان، ئەمریکا بە بە ناردنی ڕاوێژکاری سەربازی بۆ مەشق و ڕاهێنان و هەر بە پێشمەرگە و هەروەها چەک و تەقەمەنی چەک و تەقەمەنی هاوکاری هەرێمی کوردستانی کردووە. تەنها ئەوەی ئەوان کە لێرە باسەکەن بۆ لەناوبردنی داعشە و ئەوانیش کە دیارە چەک و تەقەمەنی بە هەرێمی کوردستان دەدەن، بەڵێ ئاگاداری تەواوی وردەکارییەکان. هەروەها هاوپەیمانی نێودەوڵەتی کە دروست کراوە ئەمریکا خۆی ڕابەراتی دەکات بۆ لەناوبردن و بۆردومانکردنی بنکە و بارەگەکانی داعش. بەڵێ. ئەحمەد زێباری پەیامنێری دەنگی ئەمریکا ڕاستەوخۆ لەگەڵ ستۆدیۆی کورد کۆنێکشن بوو. ئەحمەد زۆر سوپاست دەکەم. لە میانەی سەردانە لەناکاوەکەی ڕۆژی دووشەممەی ئاشتن کارتەر وەزیری بەرگری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ بەغدا لەگەڵ وەزیری بەرگری و گەورە سەرکردە لەشکری و ڕێبەرانی سیاسی عێراقدا کۆبۆتەوە. دۆسێی ئاسایشی و بەرەنگاربوونەوەی ڕێکخراوە تێرۆریستیەکەی دەوڵەتی ئیسلامی لە دۆسێی کارنامەی کۆبوونەوەکانیدا بوون. سەنگی هەرە سەرەکی ئەم سەردانەی وەزیری بەرگری ئەمریکا بۆ عێراق، پرۆسەی ئازادکردنی شاری موسڵە لە تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. گەورە کاربەدەستی پەنتاگۆن هاوکاتی گەیشتنی بۆ عێراق ئاماژەی بە ستراتیژیەتی ئازادکردنی موسڵ کرد. گەمارۆدانی شاری موسڵ لە ڕێی جوڵاندنی هێزە ئاسایشە عێراقیەکانەوە دەبێت لە باشوور و هەروەهاش جوڵاندنی هێزی پێشمەرگەش لە باکوور و هەردوو هێزەکەش لەلایەن هێزەکانی هاوپەیمانانەوە پشتیوانی دەکرێن. هێزی پێشمەرگەی کوردستان جەخت دەکاتەوە لەوەی توانایی دەوڵەتی ئیسلامی بەرەو کزی ڕۆیشتووە لە پاش ئەو شکستانەی بەسەریدا هاتووە. لەو مانگە ڕابردوو ئەو پەڕی ئەو پەڕی ئەوەی حەرەکەیان مابی سەیارەکی خۆکوژی بووە ئەویش بە پاڵپشتی ئەو پێشمەرگە قارەمانانەی کە لەم میحوەرەینا تێک شکایە و هیچ شتێکیان پێ لەگەڵ من نەکرایە هاوانیش دەهاوێن ناوە ناوە هاوین دەهاوێن هەر ئەوەندەی ئێستا. وەهاش چاوەڕوان دەکرێ هێزی پێشمەرگەی کوردستان بەشدارییەکی بەرچاوی هەبێ لە ئۆپەراسیۆنی ئازادکردنی موسڵدا. ئایستا گەیارە مەتاری گەیارەی گیرایە لە دەست دەش عێراق بە کاملی مەفرەقی حەویجەی گیرایە لە دەست دەش عێراقا بە کاملی نمشینە ڕێ ڕێسەکانیان نمایە دەیانەوێت جارێ خۆ لێ نەدەن ئەوها هیمداداتی لۆ نەچی مشەوەش بی بەلاشدا بڕوا بشچێ. ئەم بەرەوپێشچوونانەی لەشکری عێراق جێی سەرنج بوون بۆ وەزیری بەرگری ئەمریکا. ئاشتن کارتەر باسیشی لە ڕوانینی ئەمریکا کرد بۆ سەرکەوتنی عێراقییەکان لە کۆنترۆڵکردنەوەی بنکە ئاسمانییەکەی گەیارە و بە هەنگاوێکی ستراتیژی سەرەکی سەرکەوتن ناودێری کرد و جەختی لە پشتیوانی ئەمریکا کردەوە بۆ هەوڵەکانی لەناوبردنی دەوڵەتی ئیسلامی. دەمەوێت پیرۆزبایی لە هەمووتان بکەم بۆ سەرکەوتنتان لە ڕومادی و هیت و ڕوتبە و فەلوجە و مەخمور و ئێستاش گەیارە. ئەمانە سەرکەوتنی گەورەن و ئێمەش بەردەوام دەبین لە پشتیوانیتان و چاوم لە ڕێیە لە واشنتۆن پێشوازیتان لێ بکەم لە کاتێکدا وەزیرانی بەرگریی وڵاتانی هاوپەیمانێتی دژی داعش کۆدەبنەوە تا بزانن چۆن پرۆسەی لەناوبردنی داعش خێراتر بکەین. وەزیری بەرگری ئەمریکا ڕایگەیاند، وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ئامادەیە بۆ ناردنی سەربازی زیاتری ئەمریکایی وەک ڕاوێژکار تا لە پرۆسەی ئازادکردنەوەی موسڵدا لەگەڵ هێزە ئاسایشە عێراقییەکاندا بن. خۆشحاڵم بەوەی لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هاوڕاین بۆ بەهێزکردنی هەوڵەکانی عێراق و تۆکمەکردنی پرۆسەی ئازادکردنی موسڵ بە ناردنی 560 سەربازی زیاتر تا لەگەڵ هێزە ئاسایشە عێراقیەکاندا بن و بەتایبەتیش لە بنکە ئاسمانیەکەی گەیارە و ئەمەش یارمەتیدەر دەبێت بۆ هێرشی موسڵ کە عەبادی سەرۆک وەزیر بۆی پشتڕاست کردوومەتەوە کە دەخوازێت لەمساڵدا موسڵ ڕزگار بکرێت. سەردانەکەی وەزیری بەرگری ئەمریکا بۆ عێراق دوابەدوای ئەو مەراسیمە سیمبولییە بوو بۆ قوربانیانی هێرشە خۆکوژییەکەی هەفتەی ڕابردووی کەررادەداخل لە بەغدا کە هێشتا تەرمی 177 کەس لە کوژراوەکانی ئەو هێرشە نەزانراوە کێن و تەرمی 115 کوژراوەکەی تریش لە ڕێی پشکنینی DNA ەوە ناسراونەتەوە. تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی بەرپرسیارێتی خۆیان لەو هێرشە ڕاگەیاند. و لە ناڤەندا بەغدایە لەشکەرێ ئیراقی ئیرۆ بەشداری نیشاندانەکە لەشکەری بوو پەیڤدارێ وەزارەتە بەڕەڤانی ئیراقی ژی دبێژە سەربازێن ئیراقی بەشداری وی نیشاندانە لەشکەری بوون ژ بۆ هەلکەفتەک تایبەت لێ وی نەگوت کە ئەو هەلکەفت چیە لە چەند ڕۆژێن داهاتی ئیراق دێ بیرەوەریا کوتەدایە لادانە حوکمێ مەلەکی و دامەزراندنا کۆمارا ئیراقێ لە ساڵە 1958 بکە. دەمەکی زووتر هێزێن ئیراقێ لە سەرانسەری بەغدایێ هاتبوون دانان و ڕێکن سەرەکە ژی گرتبوون. ئەڤە بەرنامە کورد کونەکشنە ژ واشتن دەنگی ئەمریکا. ڕێکخستیەکا ژنان یا کوردا لە لەندەنێ پرۆژەیەک دەست پێ کریە ژ بۆ پشتەڤانیا وان ژنێن دبن ئارمانجا فەرق و جوداهیێ ئاستەنگن کەلتوری و پێشێلیێن مافێ مرۆڤان. دڤێ بەرنامەێ دا ئەو فێری زمانێ ئینگلیزی دبن. Bikarinana teknolojiyayê û herwesa zanyariyên pêtiviyên karan û ya ji hemûyê jî giringtir çawa bikevin nav civaka Brîtanî. Diyar e bi vê projeyê wê rêxistiyê ronahî xistiye ser xwe. Zekiye Kartal endameke Desteya Birêveberiyê niha ji stûdyoya London rastexwe digel me ye. Zekiye Xan spas bo hatina te û Big Lottery piştevaniya diravî ya rêxistiya we dike. Ka ji me re bêje we çi bername heye û ew projeyê we dest pê kirî çi ye? Mala te ava gelek spas Dexîl. Projeka me seba ku em jinê fer dibin ji jinê bû jina ji jinê ku piçkekî bin destan e jinê ku neçine mektebê hînî ziman nebin têne virê têne ba koma me û arîkariyê distînin û em wana hînî zimanê îngilîz dikin hînî kompûta dikin Dixwazin biçikekî serbest bibin, bi qewet bibin. Belê baş e çima li welatekî wekî Brîtanya welatek dewlem em dibêjin demokrat û azadî lê hey çima jin li wir wê pêdivî bi bernameyek wesa bin rêxistiyek hebe ku alîkariya wan bike? Xebera te rast e êla azadî azadî her kes zengîn nake her kes jinê têne ba me zêdeyê dora 40 prosent kurd in ji kurdê Kurdistanê ne Bakurê ne Rojhelatên êla jinê din jî ji alê Somalya tên an jinê Îrakê tên an jinê Bangladeşî tên ew jinê hatine virê ew Can cana hay zarokê xwe dimînin an bin destê malbata xwe ne û kêm naçine civata Brîtanya, naçine civata Îngilîsa. Wisa û çikekî ji wan re tirs çêdibe û hemîn Big Lottery zane lewma ew pere dane me, ew project eva sê sala û zêdeyî 700 jin arîkarî jê girtin. Belê. Ew jin Ew jin têne virê hîn ziman dibin, hîn kompûter dibin û kar jî ji xwe re distînin. Belê yanî li ji wan 700 jinên ku we alîkariya wan kirî tu bêjî heya çendê yan çenda ji wan kariya xwe birêve bibin û jiyana xwe birêve bibin bêyî alîkariya kesên din? Ez ê ji te re bêjim ew jina ku hate ba me dest pê kir hînî zimanê zimanê îngilîz bû, hînî kompûter bû, hînî piçkekî serbest bû, piçkekî ji xwe xwe berde, ji karê xwe xwe berde, ji neheqiya li malê dîtiye ba zilamê xwe an ba malbata zilamê xwe. Lê ji em têne virê em dibin têne nava civata jina, em têne virê em hînî xwe dibin, em serbest dibin. Yekcar me dixwast ew jin qewetî bistîne û serbestî bistîne. Belê. Erê. Dû re hînî ziman bibe û hînî kompûter bibe. Belê. Zekiye xanim min dixwast ez ji te re bêjim yanî bo nimûne hûn dibêjin hûn alîkariya jinan dikin ku gelek carî mafê yanî kêşeyan hene li ser mafê wan a yan zêdegavî li ser wan hene. Baş e heta çendê malbat kesûkarên wan jinan alîkar in bi we re? Wala min baş fam nekir. Xêra xwe Çendê careke çendê din. çendê kesûkarên wan jinên ku hewcedarî we ne alîkariyê dikin ku ew jin bên û bikevin wî bernameyê. Rê li wan e nagirin. Alîkariyê baş nastînin. Alîkariyê ji ma ji wel ji mala xwe baş nastînin. Alîkariyê hemên ji mass Em ê çê mainstream education nastînin lewma têne ba me. Em komera me komera jina me pir biçûk e êla em em weke em weke communityya xwe em baş nas dikin. Têne ba me. Her tiştê alîkariyê em didin weke se meselê em soranî bi ziman tercûme an bi kurdî Em hemû Zekiye Xanim, bê pere. Destê we xweş, serketî bin. Zekiye Mala te Kartal ava. ji Rêxistiya Jinên Kurd li Londonê digel me bû. Gelekî spas. Gelek spas. Xêra xwe gelek spas, gelek memnûn bim û ku karîbin dengê xwe bine me, Belê. alîkariyê bidine me. Em Mala we alîkarî ava. didin we, destê we xweş bi rêka Websayta me jî ragihandinê. Spas. Websayta me www.kmewo.com e. Spas. Gel. زۆرێک لەو ژنانەی کە هاوسەرەکانیان لە شەڕەکاندا لەدەست داوە، هەر خۆشیان دەبنە سەرچاوەی بژێوی خێزانەکانیان. کامێرای کورد کۆنێکشن لەگەڵ یەکێک لەو ژنانەدا قسەی کردووە و باس لە سەختییەکانی ژیان دەکا لای ئەو خانمانەی هاوسەرەکانیان لەدەست داوە. ئەم ژنە کە عەرەبی سوننەیە و خاوەنی حەوت منداڵە. خەڵکی قەزای خورماتووی سەر بە پارێزگای سەڵاحەدینە، بەڵام دوای کوژرانی هاوسەرەکەی لە تەقینەوەیەکدا، ئەو قەزایەی جێهێشتووە و ئێستا لە کەرکووک نیشتەجێ بووە، کە بەدەم هەنسکی گریانەوە گوزارشت لەو دۆخە سەختە دەکات کە دوای کوژرانی مێردەکەی تێیکەوتووە. هیچ حکومەتەکەی ئەو حکومەتە ئێمە ئیسە قەت هینی نەیدا بێمە حقوقەکەمان نەیدا ئەو تەنیا ڕاتی ببە ڕاتبەکەی چی لێ بکەم و تهجیریان کاندە 15 ڕۆژ هینمان کردە دەرمان کرد لە قەضا توس خورماتی تهدیدیان کردە نازانم منەزەمە کێ تهدیدیان کردە بۆ ئێمە عرب سنێ دەرچن ئێژی دەرچن بڕۆن بۆ کوێ تێم ها لە کەرکوک ئیجاری دەم 400 هەزار گشت سەر مانگە 400 هەزار پارەی دەم بۆ ئیجارەکە نیمە بەخوا نیمە حەوت مناڵم هەیە مەعیشەت نازانم مەعیشەتەکەم نازانم لە کوێ بڕۆم. وەسیعە نەعمان ئاماژە بەوە دەکات لە ڕووی ئابوورییەوە لە دۆخێکی سەختدایە و توانای ئەوەی نییە منداڵەکانی بەخێو بکات، بەڵام لەگەڵ ئەوەشدا گەڕەکی عەسکەری قەزای خورماتووی جێهێشتووە بۆ ئەوەی وەکو خۆی دەڵێت منداڵەکانی لە ڕفاندن بپارێزێت. ئێمە لە حەیل عەسکەریە ناترسن دەرەکەن بۆ قاپی ناتوانین قساکەن ناتوانین بڕۆن بۆ بازار ناتوانین چشت ئەیسێنین ها وەک سجنە لە وەک سجن ئەبوغرێبە لە ماڵمان ئەیکەن ئەترسن لە منەزەمەکان ئەترسن نازانم لە کێ منەزەمە تیە ئەو ڕەقم شەهید باوکی شەهیدە و بەخوا سەر کۆڵانەکەی ناتوانین بڕۆین هەدام چاوەڕێکەم ئێڵم ئەترسم لە خەتفەکە و چشتەیۆ ناتوانم پارەی دەم بۆ کوێ بڕۆم ئەیدەم ئەگە خوانەیۆ خەتفێ کردە بۆ کوێ بڕۆم بیدەم پێت. کۆتایی مانگی ڕابردوو دەیان ژنی عەرەبی سوننە لە کەرکوک گردبوونەوەیان ئەنجامدا، کە زۆربەیان وێنەی هاوسەرە کوژراو و ڕفێنراوەکانیان بەرزکردبوویەوە و بە گریانەوە گوزارشتیان لە سەختی ژیانیان دەکرد، هەروەک زۆربەشیان چەکدارە شیعەکانیان بە کوشتن و ڕفاندنی هاوسەرەکانیان تۆمەتبار دەکرد، بەڵام وتەبێژی حەشدی شەعبی تۆمەتەکان ڕەتدەکاتەوە. ئەمە تەسفیەی حسابە من چەند جار لە کەناڵاتکان تر وتمە ئەمە تەسفیە حساب بین خۆیانە بەعزیان داعش بوو بەعزیان یارمەتی بە داعش بۆ خۆیان اعترافیان ئەکەن حەتە پێشی سێ چوار ڕۆژ تەرحیلیان کرد ئەو عالەمە ئێسێ مە گردمانە سێ چوار نەفەر کوردش تیایە تورکمانش تیا عارەبە مەجموعەیەکە هەرەشە ئەکەن عالەمە دەرچون لەبەرئەوە دزی و بەلبەلا و هەرهەرا بکەن لە شار دوزخورماتوو. لە ماوەی سیانزە ساڵی ڕابردوودا و بەهۆی توندوتیژی و ئاڵۆزییەکانی عێراقەوە بە هەزاران ژن بێوەژن کەوتوون و بە هەزاران منداڵیش بێ باوک بوون. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. لە ئیتاڵی کارمەندên هاوارچۆنê dibêjin di rûdaneka lêkdana du şemendefirran de nêzîkî 12 kesan mirine. Ew rûdaw li nêzîk bajarê Andria li devera Buklia bû. Ajansa Peyamên Îtalî dibêje her du şemendefirên çar fargon li ser yek rêka hesin rastî hev bûn. Wêneyên rûdawê yan rûdanê fargonên herişî û li dervey rêka şemendefirê nîşan didin. بەریتانیا لەبەردەم پرۆسەی گۆڕانکاری حکومەتی وڵاتەکەدایە. وەزیرەکانی کابینەی حکومەت و هەروەها سەرەک وەزیری نوێش ئەمڕۆ سێشەممە بەشداریان لە دوا کۆبوونەوەی حکومەتەکەی دەیڤد کامیرۆن کردووە، ئەگەرچی ڕای جیاوازیش هەن لەسەر ترێسە مەی سەرەک وەزیری نوێی بەریتانیا، بەڵام کریس گرەیلینگ سەرۆکی خانەی خوارەوەی پەرلەمانی بەریتانیا دەڵێت خانم مەی دەتوانێت حکومەتێکی بەهێز و هاوسەنگ پێکبێنێت و دەشڵێت بە دەستنیشانکردنی سەرەک وەزیری نوێ، بەریتانیا توانی خۆی لە دوو مانگ نادیاری ڕزگار بکات. خۆپیشاندانên tû re li ser kuştina du xortên reş van dumahiyan şevêdî û heta spêdeya îro jî her berdewam bûn li derveyî ofîsa fermandarê Georgia li Atlanta rûniştin. Şeva pênciyê ya li du hev nerazîbûn li Atlanta dicivin û rêka bazarê Mezinê bajar digirin berî ku rû bikin ofîsa fermandarê bajar. Karbidestan biryar daye ku li demjimêr yanzdehî şevê ew ew meydanan, meydana bajar bigirin û her kesî agahdar bikin. Eger guh neda fermanên hikûmetê cara duê wê wana bigirin. هەڵۆکانی ئازادی کوردستان لقی ڕۆژەڵات کە باڵێکی چەکداری پارتی ئازادی کوردستانە، بەرپرسیارێتی خۆی لەو هێرشە ڕاگەیاندووە بۆ سەر کاروانی ماشێنەکانی ژمارەیە لە کاربەدەستی خۆجێیی شاری ئیسلامئاباد لە باشووری هەرێمی کرماشان. ئەندامێکی مەجلسی شورای ئێرانیش لەو کاروانەدا بووە و دوو کەس لەو هێرشەدا کوژراون. ڕاستەوخۆ لە هەولێر، پایتەختی هەرێمی کوردستانەوە، خەلیل نادری لەگەڵ کورد کۆنێکشنە. کاک خەلیل سوپاس بۆ ئامادەبوونت. ئەکرێ پێم بڵێی ئەم هێرشە بۆچی ئا لەم کاتەدا؟ سوپاس بۆ ئێوە. بێگومان دەبێ ئاگادار بن لە نەورۆزی ئەمساڵەوە هەڵۆکانی ئازادی کوردستان لەلایەن پارتی ئازادی کوردستانەوە سەربەست کران لە بەڕێوەبردنی کار و چالاکیەکانی خۆیان. ئەم چالاکیە لە تۆڵەی سێ شەهیدی پارتی ئازادی کوردستان بوو کە ساڵی ڕابردوو لەلایەن ئیتلاعاتی کۆماری ئیسلامی ئێرانەوە لە ڕۆژئاوای کەرکوک تیرۆر کران. بەڵێ جەنابت کە ئاماژە بەوە دەکەی تۆڵەکردنەوەیە، یانی ناکرێ بە بەشێک لە گۆڕانی ستراتیژیەتی کارکردنی لایەنێکی سیاسیی ڕۆژهەڵاتی کوردستان دابنرێ؟ بێگومان پارتی ئازادی کوردستان لە نەورۆزەوە ڕایگەیاند کە قۆناغێکی دیکەی خەباتی چەکداری لە ڕۆژهەڵاتی کوردستانا دەست پێ دەکاتەوە و هەڵۆکانی ئازادی کوردستان چەخماخەی ئەو خەباتەیان لێدا و ئەمە پێنجەمین چالاکی هەڵۆکانی ئازادی کوردستانە کە ڕێکخستنی ناوخۆی پاکە، هیچ پەیوەندیەکیان بە پێشمەرگە و بەشی ئاشکرای پارتی ئازادی کوردستانەوە نییە، بەڵام ئامانجەکەمان یەکێکە و ئێمە پشتیوانیان لێ دەکەین. لەسەر ئەم جموجۆڵە چەکدارییە کە لە ڕۆژهەڵاتی کوردستاندا دەکرێت لەلایەن ئۆپزسیۆنی کوردییەوە، لەناو هەموو لایەنەکاندا هاوڕاییەک هەیە یا هێشتا هەر جیاوازی هەن؟ بەداخەوە بزووتنەوەی کورد و هێزە سیاسیەکانی لە ڕۆژهەڵاتی کوردستان هێشتا پەردەوازەن، هێشتا نەمانتوانیوە پێکەوە بەرنامە و کاری هاوبەشمان بێ، بەداخەوە هەریەک لەلایەک تاوی خەباتی خۆی دەدات. خەلیل نادری لە ڕاگەیاندنی پارتی ئازادیی کوردستان لەگەڵ کورد کۆنێکشندا بوو. کاک خەلیل زۆر سپاست دەکەم. زۆر سپاس بۆ ئێوەش. براک ئۆباما سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ناڕەزاییەکی توندی دەربڕیوە بەرامبەر توندوتیژییەکان لە پاش کوژرانی پێنج پۆلیس لە شاری داڵاس. ئەم ناڕەزاییەش لە دەمێکدایە کە ئاڵۆزییەکان لە نێوان کەمینەکان و هێزەکانی سەپاندنی یاسادا شتێکی نوێ نییە و ئێستاش ئەم ڕووداوە بۆتە مایەی گۆڕانکارییەک لە دیالۆگی شێوازی پاراستن لە ئەمریکادا. ژان و خەمگینی خwe digirin ser Dallasê di demekê de ku hîn tengijîn li Minnesota û Louisiana li dar in piştî kuştina du kesên reş ji aliyê polîsê xwecihî ve hefteya borî. Serok Obama ji Spanya rewş nirxand. Her tundûtîjiyek dijî polîsan gunehkariye divê bête cizakirin. Vekolînên seretayî diyar dikin sekvanê Dallas renge plan dikir ji bo êrîşên berfirehtir li dijî polîs wekû bersiv ji kiryarên polîsên ku hinek lê dinerin wekû zêdegaviya polîsa dijî kêmkateyên nijadî. Berpirsên Amerîka dibêjin êrîşên dijî polîs nahên bihurandin. Tundûtijî qet nabe bersiv, çav li beramberên çav dê her kesê kûr bihêle. Niha dema dermankirinê û sersaxiyê û avakirina piran û diyalogê ye. Em ê careke din Amerîka aram bikîn. Rûdanên tundûtijiyê hatin wergerandin ser helmeta hilbijartina serokatiyê. Hêrişa hovane li ser polîsên me, ew êriş e li ser welatê me û malbatên me. Divê em piştgîriya cêbicêkirina yasayê bikeyn ku ew hêz e ya ku tevlihevî û şaristaniyetê ji hev cuda dike. Em nikarîn û çê nabe em bi nebaşî behsa efserên polîs bikin. Emrîkiyên spî pêwîst e guhdar bin dema Emrîkiyên Efrîqî diaxivin. Dema ew diaxivin, li dûr bendên diyar û nediyar in ku bi awayekî rojane rastî wan tên. Eger guhdarîkirina xelkê armanc e, serok pêşniyarek heye li dor baştirîn rê bo gihandina peyamê. Parastina şêwaza baweriyê, riştbûn û rêzgirtin dê alîkar bit di berhevkirina civaka Emrîkî de ji bo çêkirina guhartina durist û eve jî armanca me ya dawiyê ye. Bo niha hest bilindtir dibin li Dallas û cihên din. Salih Demîcer, Dengê Amerîka. چاوەڕوانی نوێترین بابەتەکان بن لە کورد کۆنێکشندا و تا ڕۆژی هەینی هەر لە خۆشیدا جێتان بێڵین. دەمی وا بمینە خوش خودا حافیز.